دەبێت سەلیقە و وردی و کارامەییەکی هونەریت هەبێ تا کاری دەستی بکەیت، لەگەڵ ئەوەی وەک خۆیان دەڵێن ماندووبوون و زەحمەتی زۆرە، بەڵام دواتریش لە بازاڕەکاندا وەکو پێویست ساغ نابێتەوە، بە ناچاری خانمانی دەستڕەنگین دەچنە ڤستیڤاڵەکان بۆ ساغکردنەوەی بەرهەمەکانیان. کارەکان هەمووی هی خۆمە، ئێکسسواراتە، جلی کوردییە، کڵاوە، من لە ماڵەوە زیاتر ئیشەکانم ئەکەم، زیاتر ئیشەکانم لەسەر نەخشی جل و یەلەک و ئەو شتانەیە، لەچکیش ئەچنم. کەرەستە کولتوورییە سوننەتییەکان ئێستا بوونەتە بابەتی ڕۆژی خۆڕازاندنەوەی خانمان لە بۆنە گشتی و تایبەتەکاندا، ئەوان لەسەر خواستی خۆیان داوا لە خانمە دەستڕەنگینەکان دەکەن و ئەمانیش کەرەستەکانیان بۆ ئامادە دەکەن. ئێمە وەکو خۆمان شوێنێکی تایبەتیمان هەبوو پێش کۆرۆنا، لەو شوێنە تایبەتیە شتەکانمان ساغی کردەوە، کەلوپەلەکانمان ساغ کردەوە، بەڵام لە دوای ئەوە کۆرۆنا هات و وازمان لەو ئیشە هێنا، ئێستا تەنها لە ڤیستیڤاڵەکانە بەشداریەکەین، لە ماڵەوە بۆ خۆمان پەیجمان هەیە هەر یەکێکمان پەیجێکی تایبەتی ئینستامان هەیە و یەکی فەیسبووکمان هەیە، لە ڕێی ئەوانەوە شتەکانمان ساغەکەینەوە. بەشێک لە خانمە دەستڕەنگینەکان گروپیان دروستکردووە، پێکەوە بەشداری دەکەن و بەرهەمەکانیان ناوبەناو بە کردنەوەی پێشەنگا بچووکەکان دەخەنەڕوو. گۆڕانکاری زۆرەکەم بە مێشکی خۆم دیزاینەکانەکەم بەس یانی گۆڕانکاری کلاسیک و مەسەلەن یانی مۆدێرن و هەمووی تێکەڵەکەم بە مێشکی خۆم تر شتێکی جیاوازتر دەرەچێ لەوانی تر. وەڵا کلاسیکیان زۆر حەز لێ. خانمەکان بە پێی ڕەنگەکان و بە بیرۆکەی خۆیان دیزاینی نوێ دەهێننە کایەوە، ئەوان دەڵێن داهاتەکەی لە ئاست ماندووبوونەکەیاندا نییە. ئەی ئەمە ئیشی دەستی خۆمانە شتێکی زۆر جوانە ئیتر بەپێی هینەکان ئەیکەین ئێمە مۆدیلی جلەکان ئێستا ئەمە لە ڕەنگەگەڵ بە جامانە کردومە لەگەڵ ڕەنگی شینە ئەبێت ئەمەشم هەیە لەگەڵ شینیشا ئەبێت و لەگەڵ پەمەیشا ئەبێ ئەمەشیان ئەلوانە لەگەڵ هەموو ڕەنگێکا ئەبێ شتەکانمان. بازاڕی ئیشی دەستی چۆنە؟ بازاڕی ئیشی دەست وەڵا زۆر ماندوو ئەبووین بەڕاستی من نییە یەکیان خۆمم شەو تا بەیانی کە سەر بەرز دەکەمە لەسەر ئیشەکەم بانگی بەیانە زۆر هیلاگە بین هەموومان. باشە بازاڕی چۆنە؟ بازاڕمان وەڵا باشە و باش نییە و. ئێستا یەکێک لە بەربڵاوترین کاری خانمان لە هەرێمی کوردستاندا کاری دەستییە، خانمان بە گەڕانەوە بۆ جلوبەرگ و بابەتەکانی خۆڕازاندنەوە گۆڕانکاری نوێ دەهێننە کایەوە و هاوکات هەلێکی کارکردنیان بۆ خۆیان ڕەخساندووە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.